وەندیان وچوون بەردەم دادگا. ئەمە کاتێکدای تا ئێستا چەندین کەیسی دیکەی کوشتنی هاوڵاتیان و ڕۆژنامەنووسان کە بەرپرسانی باڵای حزبی دیکەی تێدا تێوەگلاون یەکلایی نەبووەتەوە و خۆیان ڕادەستی دادگا نەکردووە وە کوشتنی ڕۆژنامەنووس سۆرانی مامە حەمە و شێخسدار و سەردەشت عوسمان. یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتای دامەزراندنیەوە هەمیشە داهێنەر بووە و لە پێناو بەرژەوەدی نەتەوەقی و گەلی کوردستاندا دەستپێشخەری کردووە و قوربانی داوە. ڕۆیشتنی دوو لێبرساوی باڵای یەکێتی بۆ بەردەم دادگا لەسەر کەیسی ڕۆژنامەنووس کاوە گەرمیانی بەڵگەی زیندوو حاشا هەڵنەگرن لەسەر داهێنان و دەستپێشخەریەکانی یەکێتی. ئەمە جگە لە دەستپێشخەری پێکهێنانی لیستی کەرکووکی کوردستانی کە دواتر پارتی کردی بە قوربانی بەرژەوەندی تەسکی چەند کەسانێک. خۆڕادەستکردنی مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و عەدنانی حەمەی مینە ئەندامی سەرکردایەتی هەمان حزب یەکەمین جارە لەسەر ئاستی کوردستان لێبرساوانی باڵای حزبێک بچنە بەردەم دادگا کە تا ئێستا مەحموود سەنگاوی لەلای پۆلیس ڕاگیراوە. چەندین کەیسی دیکەی هاوشێوەش کە تیایدا لێبرساوانی حزبی تێوەگلاون بەڵام تا ئێستا خۆیان ڕادەستی پۆلیس نەکردووە. بۆیە هاوڵاتیانی قەزای چەمچەماڵ داواکارن بکوژانی شەهید گەرمیان ئەحمەد سابیر و شەهیدانی ڕووداوەکانی هەفتەی شوباتی ساڵی 2011 و ڕۆژانی دوایی دادگایی بکرێن. داکارین کەوا چۆن یەکێتی نیشتیمانی کوردستان لەسەر کەیسێک کە هەرچەندە پەیوەندی بۆ کەسەکانی یەکێتی نیشتیمانی نەبوو کە ئەمادەی تیا بوو لەسەر لەبەر ئەوەی لە پێناوی دەسەڵاتە سەر بەخۆ بێ لە پێناوی کەوا سەبەر خراپە ئەمادەی تیا بوو مەکتەبی سیاسیەکی خۆی و سەرکردایەتی سیاسیەکی خۆی بنێتە بەر دادگا. بووە داواکارین کەوا حکومەت و دادگای سەربەخۆی هەرێمی کوردستان ئەو کەسانش دادگا کەوا بوونە هۆی شێتکردنی چەندین گەنج و یەکێک لەوانە گەرمیان ئەحمەد کەوا لە سنووی چەمچەماڵ مناڵێک بەردێکی تێکردوان بە فشە وڵامیان داوەت و کوشتیانە. تا ئێستا حەوت کەڕەت شکاتی لێکراوە لە ڕووی دادگا و تا ئێستا نەچۆتە بەر دادگا. ئێمە دەمانێت بگیرێت و داواکارین لە حکومەتی هەرێم بکوژی شێت گەرمیان لە چەمچەماڵ ڕادەستی دادگا بکرێت. لەلایەن هەچ کەسێک هەر شوێنێک تۆمەتبارە کە ئامر قەبزی هەیە مەسەلەن لە هەچ شوێنێکە پێویستە حکومەت ئیزراعات بکارە، یعنی ئەو کەسە بدرێت بە دادگا بۆی جارێکی ترشتی وا دووبارە نەبێتەوە. منداڵێکی واکە لە بارودۆخێکی وا شەهید بوو بۆ یعنی بۆ خاوەنەکەی هەتا چاوەڕوانی چ شتێک بکار لەم حکومەتەکە تا ئێستا کەسی بەرپرس زە و تاوانە بە دادگا نەگەیەنراوە. جێ ئاماژەیە محەممەد کەماڵ بەرپرسی لقی سی پارتی دیموکراتی کوردستان کە لە کاتی ڕووداوەکانی هەفتەی شوباتی ساڵی 2011دا بەرپرسی لقی 19 پارتی بوو لە چەمچەماڵ و بە پێی نووسراوی ژمارە 5 سەرۆکایەتی دادگای تێهەڵچوونەوەی کەرکووک گەرمیان کە لە ڕۆژی 15 دووی 2012دا دەرچووە بڕیاری دەستگیرکردن بۆ محەممەد کەماڵ لەسەر کەیسی کوشتنی شەهید گەرمیان دەرچووە، بەڵام تا ئێستا ناوبراو خۆی ڕادەست نەکردووە و نەچووەتە بەردەم دادگا. حاکم قادر کاریگەری مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند یەکێتی پشتیوانی لە حکمی قانون و سەروەری قانون دەکات و یەکەم هێزیشە دوو